سەرم مێشەکە، پشتم مێشەکە، ناوسکم مێشەکە، گورچیلەکانم مێشەکە، سییەکانم مێشەکە، ملم ئێشەکە، چاوم ئێشەکە، دڵم تێغەڵەچێ. ئەم ڤایرۆسە حەز زۆر وێرانە زۆر. هەستم بە تەنگە نەفەسی کرد، هەستم بە لاشەم ئێشێ کرد، ئنجا وەکو خەوم زڕابوو، پشتی ملم ئێشێ کرد، هەستم کرد ئاوی لوتم هەیە نەوعێکە، ئەمە وەکو هەڵامەت نییە. ئیتر بەس خۆم نەداوە عەرزا بۆ هەموو هیچ نییە، کەچی هەر ئەچووم کەوتمە دووبارە، وت قەیناکە با بکەومەوە. هەڵەسامەوە، ئنجا خەو لێ زڕێ. هەناسە و کورتە، بێتاقەتی، هەستەکەی بکۆکی کۆکێکی خۆش بکەی نایکەی نایەڵێت نایەڵێ. تۆ کێشەیەکت لەگەڵ حکومەت هەیە ئەمە حکومەت نیە ئەمە تەندروستی خۆت و ماڵ و مناڵتە چونکە هەرچەند زەرەر بکا حکومەت تۆ زیاتر زەرەر ئەکەی لەبەرئەوەی تۆ ڕاستەوخۆ ڕەبتت بە مناڵەکانە هەیە بە دراوسێکەت هەیە بە دایک و باوکت هەیە بە کەسوکاری تر هەیە، ڕاستەخۆ هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی لە بنەماڵەکەی خۆت پێش ئەوەی لە ناو خەڵک، ئەمە هۆکارێکی زۆر زۆر خراپە کە سیقەت نەماوە لە نێوان حکومەت و هاوڵاتیان، چونکە بوونی نەخۆشی کۆرۆنا تایبەت نییە بە کەسێک و دوو کەس و سێ کەس و چوار کەس، من نازانم ئێستاش لە چیەوە تووش بووم.